سڵاوتان لێبێت ئەم شیرینیەم دروست کردو زۆر خۆشە وەرن با پێکەوە دروستی بکەین پێویستمان بە سێ دانە هێلکەیە یەک کیسە ڤانێلا میکسی بکە دواتر نیو پەرداخ زیاتر شەکر و یەک پەرداخ شیری تەڕ و لەولاشەوە پێویستمان بە کینگە بێ بەڵام کینگ چییە بۆ خۆی کینگە پێویستمان بە زەیتە بێت کە زەیتێکی زۆر زۆر دەرەجە یەک و تایبەتە و ئێستا هەندێک سوودی تەندروستیتان پێ دەڵێم، یارمەتی کەمکردنەوەی ڕێژەی کۆڕستۆڵ و چەوریە زیان بەخشەکان لە خوێندا دەکدات و یارمەتی دابەزاندنی فشاری خوێن و پاراستنی دڵیش ئەکات لە هەمان کاتا ڕێگریشە لە قەڵەوبوون لە پشتەوە هەموو ئەو زانیاریانە کە پێویستە تیایەتی و شتێکیش لەوە کە زۆر زۆر تایبەتە ئۆمێگا سری و ئۆمێگا شەش لە خۆ دەگرێت و بۆ بەرهەمی جوانکاریش تەنانەت بەکارهێندرێت ئەم زەیتە ئەوەی خۆشە توانی بۆ خواردن بۆ شیرینی و تەنانەت بۆ بەرهەمی جوانکاریش بەکاری بهێنی و لە هەمان کاتا بۆ زەڵاتەش بەکارەهێنرێت، زەیتێکی ئاڵتونی دەرەجەیەکی تایبەتە کە تۆش دەتوانی لەمەودوا متمانەی خۆت بە کینگ بکەی. ئنجا نیو پەرداخ زەیتیش بەکارەهێنم دوو پەرداخ ئاردیش ئەمانە هەمووی جوان میکسەکەم و لە هەمان کاتا دوو کەوچکی خواردنیش لە کاکاو دووبارە میکسیەکەمەوە ئەیکەمە ناو قاڵبەکەم و بۆ ناو فڕن بە پلەی 180 تاوەکو دەبرژێت و دواتر لەم لاوە پێویستمان بە شیری وشکە بێت و پاشان هەندێک نسکافە جوان جوان تێکەڵی دەکەم تەبان خاتوو بێلا تێکەڵیەکە ئەجا پێویستیشمان بە کرێم شانتیە بە کرێم شانتی من یەک کیسەی قاوەیم بەکارهێنا لەگەڵ یەک کیسەی سپی و یەک پەرداخ شیری تەڕ و هەندێک لە شوکولاتەی شلیشم بەکارهێنا بەو شێوازە ئەگەر زانیت نایەتە خوارەوە ئەوە کرێم شانتیەکە دەرەجەیەکە و لەم لاشەوە پێویستمان بە خاما بێ واتە قشتە و لەگەڵ شوکولاتە دەنکەکان و هەندێک شوکولاتەی شلیش لەسەر ئاگر دەیتوێنمەوە و دەیکەم بەسەر چۆکۆ پۆپسەکەمە ئنجا دواتر ئەو گیراوەی گرتبووم و یکەم بەسەر کێکەکە کێکەکە تا سارد نەبێتەوە بە هیچ شێوەیەک کرێم شانتیەکەی ناکەی بەسەرا چونکە دواتر دەتوێتەوە و دواتر بەو شێوازە دەیڕازێنمەوە و پێشکەشی دەکەم بەڵام بڕوا بکەن ئەوەندە خۆش و بەتامە دووبارەی بکەیتەوە لەوانەیە لە ڕۆژێکا لە هەفتەیەکە عەفوەن لە ڕۆژێکا دیارە بە تەمام هەموو ڕۆژ دروستی کەی لە هەفتەیەکا دوو جار بۆ سێ جار دروستی دەکەیتەوە چونکە زۆر زۆر بەتام و خۆشە بێ ئێوە ناخۆش هەر لەسەر و شکڵی منیش دیارە بەتامە بەڵام بە جدیش بەتام بوو بێ ئێوە ناخۆش ئێوەش دەتوانن تاقی بکەنەوە و لە بیریشتان نەچێت زەیتی کینگ بەکاربهێنن زەیتی تڵتوکی برنج کە ڕەنگێکی زێڕینی سروشتی هەیە و تامی سوکە و لە هەمان کاتیشا زۆر زۆر گونجاوە بۆ خواردنی ڕۆژانە و شیرینی و زەڵاتەکانیشتان.